کابرایەکی کۆری، ئەم کابرایە تەمەشای سیارەی کرد، دیتی ئەگەر بێت و سیارە ئەم شتەی لە بۆ زیاد بکەین و ئەو شتەی لۆ تەرتیب بکەین، زۆر زۆر نەجاحەت دەین. هەستە چۆ شەریکەی توێتە پێی گوتن، گوتی کاکەم شتێکی فکرێکی ئەوام هەیە. هەر ئەسڵەن قەبوڵیشیان دەکرد، هەر دەریشیان کرد. هەستە هاتۆ فکری کردەوە چ بکەم، چوو زێڕی ژنەکەی خۆی فرۆشت، پاشان کارگەیەکی بچووکی دانا بۆی بتوانێتن لەو کارگەدە بەم جۆرەی کە ئەو قەناعەتی پێ و سیارەکەی ئەوها تەتویر پێ بکا و چارەسەری هەندێک کێشەی ناو سیارە بکاتن. قەدەری خوای گەورە ماوەیەکی پێچوو، بە هۆی شەڕ و پێکدادان و ئاژاوەدا مەعمەلەکەی فەوتا، دایناوە. ئەو جارە سبحان الله دیسان جاری دووەمیش بە هۆی شەڕ و پێکدادانەوە دیسان ڕوخاندیان مەعمەلەکەی، جاری سێمیش دووەمیش دایناوە. ئەو جار بوومەلەرزەی لێیدا، هەر تەفر و تۆنا بوو، ئەو جا داشی ناوە. مصر بوو لەسەر ئەوەی کە ئەبێ من شتێک لە ژیاندا زیاد بکەم، ئەبێ دەبی شتێک بکەم کەەوە بەڕاستی خەڵک نەیکردبێ. ئەو جا سبحان الله جاری سێم کە دەستی بە ئیش کردەوە، ئێستا شەریکەی هۆندا منافەسەی شەریکەی توێتا دەکات لە جیهاندا. دەی کەواتە ئەم کابرای وازی دەهینا وە بوو بە ملیاردێریش. کەواتە تۆ ئازیزان کە خوای گەورە عەتایەکی پێبەخشی، عەقڵ و زەکاوەت و بلیمەتێکی پێبەخشی، یان زبانێکی پاڵاوی پێبەخشی، یان زاکرە و حافزەیەک، یان قوەتی جسمی، یان نووسینت، هەر شتێکی پێبەخشی، وەرە ئەم بەخشیشە خوداییە، ئەم عەتایە خوداییە وەرە لە کارێکی خێر بەکاری بینە، خۆت بسەڵمێنە لە وجودا کە هەی، ئەگەر نا.